باس لە هەبوونی سیڤیەکی گونجاو ئەکەین، ئەو کەسانەی کە شارەزاییەکیان هەیە لە هەر بوارێکا بێت، چەندە گرنگە ئەو شارەزایی و ئەو بابەتانەی کە ئەوان ئەیزانن لەسەر سیڤی بە شێوازێکی زۆر باش و پرۆفیشناڵانە داینێن. ئەگەر تۆ سیڤیەکی گونجاو، سیڤیەکی باشت هەبێ، ئەمە تا چەند ئەبێتە هۆکارێک بۆ ئەوەی کە هەلی کارت زووتر دەست کەوێ. هەروەها ئەمڕۆ بە وردیش قسە لەسەر ئەوە ئەکەین ئەو شارەزایانەی کە ئێمە هەمانە چۆن بتوانین بە شێوازێکی باش بیخەینە سەر سیڤیەک و سیڤیەکەمانی پێ بەهێزتر بکەین. ئەم بابەتە گفتوگۆکەین لەگەڵ زۆر بەڕێز دکتۆر دەروون فەرەیدوون کە بەڕێزیان پسپۆڕی کارگێڕی کارن. دکتۆر سڵاو لێ بێ و بەیانی باش. بەیانی باش دکتۆر. بەخێر بێی سەر چاوان. سوپاس بۆ تۆ. دکتۆر. دەستپێکی گفتوگۆکانمان با سەرەتا پێناسەیەک بۆ سیڤی بکەین، با بزانین مەبەست لە سیڤی چییە؟ بەڵێ، پێشەکی سپاس بۆ کەناڵەکەتان. تەبعەن سیڤی ئەتوانین بڵێین statement ێکە کە کەسێک ئەینووسێت بۆ خۆی، واتە بە شێوازێک کە marketing ێکە بۆ خۆی، واتە عەرزی هەموو ئەو شتانەیە کە ئەم کەسە هەیەتی، چ لە زانیاری کەسی، چ لەو background ە عیلمی کە هەیەتی، شەهادەکانی، ئەو skill انەی کە پێیەتی، ئەو بەدەستهێنانانەی کە پێشووتر کراوێتی، ئەو work experience و تەجاروبانەی کە هەمووی کردوێتی، هەمووی ئەخرێتە سەر ئەو چەند لاپەڕەیە. تەبعەن عادەتەن سیڤی statement ێکە کە بە شێوازێکی وازح نەک قەرەباڵخێکی زۆری تیا بکەی، هەموو ئەو شتانە ئەنووسیت کە کەسی reader یاخود ئەو کەسەی کە هەڵسەنگاندن ئەکا بۆ سیڤیە بتوانێت بە باشترین شێوە لێی تێبگا و و بتوانێت یەعنی بە شێوازێک بێ کە ئەو کەسە چانسی ئەوەی هەبێ لەو شوێنەیا وەربگیرێ. زۆر باشە لەبەرئەوەی کە ئێستا دکتۆر تەکنەلۆژیا بەرەو پێشەوە ڕۆشتووە یانی بە شێوازێ لە شێوازەکان لەوانەیە زۆربەی کارکردن لە ڕێگەی ئۆنلاینەوە بێ و پێشکەش کردنی سیڤی وەکو ناسنامەیەکە بۆ تۆ کە لە ڕووی ئەوەی کە تۆ لە چ بوارێکا خوێندووتە و چیت تەواو کردووە و لە ڕووی زمانەوە چ زمانێک ئەزانی واخود کۆمەڵە تایبەتمەندی کەی هەیە ئەمانە زۆر جار ئەکرێتە کێبڕکێوە لە بەینی دوو کەسا بۆ ئیتر کۆمپانیایەکی کەرتی تایبەت بێ یاخو کەرتی گشتیش بێ حکومی بێ ئێمە چۆن بتوانین سیڤیەکی وا پڕ بۆ خۆمان دانێین کە تەواوی پڕۆفایلی ژیانی خۆمان و وە ئیشکردنەی کە من هەڵمبژاردوە ئەو ئیشکردنەشی تیا بنوسم کە ئەمەوێ تیایا کار کەم. بەڵێ عادەتەن هەموو ئیشێک کە ئیعلانی بۆ کرێت ئەبێ ئەو کەسە بزانێ ئایا ئەو ئیشە شمولی ئەکا یاخود شمولی ناکا واتە ئەبێ cover letter ێکی تیا بێ کە ئەم کەسە بۆچی حەزی لەو ئیشەیە پاشان کە یەت ئەو زانیاریە ئەخاتە ناو سیڤی ئەبێ ئاگای لە چەند point ێک بێ یەکەم من زۆر جار لە ژیانی تەجروبەی خۆما کاتێک کە شەریکات چ حکومی بێ یاخود چ ئەهلی بێ کە داوایان لێ کردووم وەکو هەڵسەنگێنەرێک سیڤی نابێ زانیاری هەڵی تیا بێ یەعنی نابێ بڵێی ئینگلیزیەکەم زۆر زۆر باشە کە خۆت ئینگلیزی نەزانی یاخود عەرەبیەکە و ئەو خاڵە بەرزانەی کە دایمەن لە سیڤیا هەیە personal information بەس تەنها ئیمێڵەکە و تەلەفونەکە و ئەو کەسەیە male و female یش گرنگە چونکە هەنێ ئیش جۆری gender ەکە دیاریەکا کە ئەو ئیشە چی پێویستە پاشان ئەو background ەی کە هەتە چی تەواو کردوە چ جۆرە شەهادەیەکت هەیە لەمڕۆیا ئەتوانین بڵێین یەکێک لە خاڵە گرنگەکان کە هەموو ساحەب شەریکەیەک یاخود هەموو ئەو لیژنانەی کە سەیریەکەن ئەو skill ەیە لەگەڵ زمانە. ئەمڕۆ ڕاستە شەهادەت هەیە با ئەوە یانی با دەرەجەکەشت بەرز بێ من زۆر جار بە خوێندکارەکانیش ئەڵێم بەڵام ئەوەی کە زۆر زۆر گرنگە چ skill ێکە هەیە skill ەکانیش لە بواری teamwork، leadership، communication ئایا تۆ توانی مامەڵەکەی لەگەڵ کەسەیە یاخود نا هەروەها خاڵی کەش بۆ واز لەو ئیشەی پێشووت ئەهێنیت یانی work experience ەکەشت چییە چی پێشکەش کردووە و چونکە ئاگا لێ بێ ئەو شەریکەی کە تۆ بانگەکا دوای هەواڵی تۆ پرسێ لە ڕێگەی ئەو recommendation انەی کە هەتە هەروەها چی شتێکت کردووە experience ت چییە background ت یا ئینجازاتت چییە کە تۆ پێشووتر کردووتە لە کوێ و کوێ و کوێ ئیشت کردووە بیاننووسە ئەوانە هەمووی گرنگن لەم ڕۆژەیا بۆ ئەوەی تۆ chance ت زیاترت هەبێ. زۆر باشە کەواتە دکتۆر بە شێوازێکی گشتی سیڤیەکی گونجاو تا چەند کاریگەری هەیە لەسەر دۆزینەوەی هەلی کار؟ بەڵێ ئەتوانم بڵێم سیڤی یەعنی کرۆکی ئەوەیە کە تۆ ئیشت دەست کەوێ. سیڤی ئەتوانین بڵێین لەم ڕۆژەیا کاتێک کە شەریکەکە ئیعلانێک ئەکا بۆ ئەو ئیشە تۆ بێ دائیمەن ئەو سیڤیەشت update بێ. یەعنی مەسەلەن سیڤیەکت دروست کردوە لە 2020 تا نابێت تۆ بێی لە 2023 هەمان سیڤی تەقدیم کەیتەوە ئەی تۆ لەم سێ ساڵە ئاخر ئەبێت تۆ. دائیمەن بەو کەسە بڵێیت، بەو هەڵسەنگێنەرە بڵێی کە من update م، کە من شتی تازەم کردووە، کە من تۆ تا 2002 دوانزە عەفو تا 2022 ئیشم کردووە، بەڵام لە 2023 وازم لەم ئیشەم هێناوە، چونکە عادەتەن لە مقابەلەکەیا کاتێک کە ئەو کەسە مقابەلە ئەکرێ پرسیاری زۆری لێ ئەکرێ، یانی لیژنەیەک هەڵسەنگاندن سێ کەسی دانیشن پرسیار لەسەر ئەو CV ە ئەکەن یانی تۆ چیت کردوە بۆ واز لەو ئیشە تێنی چ skill ێکەی پێیە جاری وایە تۆ نوسیوتە عەرەبی ئەزانم بەڵام پرسیارێ لێکەن تۆ ناتوانی وەڵام بەیتەوە وە ئەم لەم ڕۆژەشا یانی من دائیمەن تەوسیەی خوێنکارەکان ئەکەم ئەوانەی کە تەواوی ئەکەن پێیان ئەڵێم شەهادە تەنها بە تەنیا گرنگ نیە بەڵکو پێویستت بە زمانە پێویستت بە ئینگلیزی و عەرەبیە، پێویستت بە کۆمپیوتەرە کە ئەمڕۆ زۆر زۆر گرنگە تۆ کۆمپیوتەریش بزانی و هەروەها ئەو skill انەی کە ئەبێت تۆ لە کۆمپانیاکانا هەتبێ کە ئیسفادەی لێ بکەی. زۆر باشە دکتۆر زۆر کات هەندێک کەس هەیە لەگەڵ ئەوەی کە CV یەک داڕێژێ بۆ خۆی لەبەرئەوەی CV یەکەی دەوڵەمەندتر کا لە پشت CV یەکەوە ئەو بڕوانامانەی هەیەتی یاخو ئەو دەلیل و پۆستەرانەی کە لە کارێکا یان لە چەند کارێکا توانیویەتی ئەزموونی تیا ببینێ هەمووی ئەکا بە CV یەکەوە ئەمە تا چەند ئەبێتەوەی کە پاڵپشتیەک بێ بۆ بەهێزبوونی CV یەکەت کە تۆ لە شوێنێک ئەم CV یە ئەیی بە کەسێک بۆی کە بتوانێ کارێک بۆ تۆ بەردەست کا. بەڵێ ئەوە ئەکەوێتە سەر جۆری یاخود با بڵێین تایبەتمەندی ئەو شەریکەی یاخود ئەو کۆمپانیای کە داوایەکە. کۆمپانیا هەیە ئەڵێ لەگەڵ CV یەکەیا هەموو هاوپێچەکانیشمان بۆ بنێرن. کۆمپانیا هەیە خۆی دوایی داوات لێکا دوای ئەوەی کە chance ی ئەوەت هەبوو. بەڵێ گرنگە عادەتەن لە نیهایەتی هەموو CV یەکیشا ئەگەر بڵێی هەموو ئەو شەهادانە یاخود هەموو ئەو شتانە available ە یاخود لەبەردەستایە کات لە کاتی ویستنیە ئەوە بە قەوەتی شتەکەی خۆی کە هەروەها من ئەمەوێ ئاماژە بە خاڵێکی کەش بەم کە زۆر زۆر گرنگە سوپاس و پێزانین. ئایا تۆ چەند سوپاسی پێزانینت هەیە؟ بۆ نمونە جەنابت لە کەناڵێکایت چەندها سوپاس و پێزانین هەیە هەمووی ئەبێ داخڵ بکرێت و بخرێتە ناو CV چونکە ئەمانە هەمووی بەردەست ئینجازاتی تۆیە achievement ی تۆیە کە ئەبێ دائیمەن عەرزی بکەیت لەناو ئەو statement ە کە وەکو پێشووتریش ئاماژەمان پێیا. باشە دکتۆر ڕاستی و دروستی لە دانانی CV یە ئەمە چەندە گرنگە؟ باست لەوە کرد وتت گرنگە کە تۆ بۆنمونە زمانی ئینگلیزی زۆر بە باشی نەزانی نابێ لە CV یەکەیا بنوسی زمانی ئینگلیزیەکەم perfect ە زۆر باشم ئەگەر بەو شێوازە بێ چ کاریگەریەک دروست دەکات دواتر بەڵێ. ئەبێتە هۆکارێک بۆی کە تۆ ئیشە لە دەست بەی؟ بە دڵنیاییەوە چونکە دائیمەن کە CV یەت بۆ شەریکەکە هەمووی دائەنرێت بە چەند فلتەرێکا تێئەپەڕێ ئەو فلتەرانەی کە سێری ئەکەیت یاخود ئەو ئەو معایرانەی کە بە یانی تەقیمی ئەکەی ئەوەیە ئەم کەسە تا چ ڕادەیەک تۆ ڕاستگۆ بووی لەگەڵ ئەو شەریکەیە چونکە ئەم شەریکەیە نایەوێت کەسێک بێنێ کە کە لە بیدایەتەوە ڕاست نەبێت لەگەڵی یاخود بە پێچەوانەوە بۆیە ئەمڕۆ شەریکە بە دوای کەسێکا ئەگەڕێ کە full ئەزموون بێ یانی experience یشی هەبێ چونکە لە سەردەمی ئیستایا شەریکات نایانەوێت زۆر ڕاستە training گرنگە بۆ ئەوەی ئەو کارمەندە دائیمەن update بێ بەڵام کەسێکی ئەوێ کە دائیمەن خۆی full experience ی پێشووی هەبێت و بۆیە ئەمیش بتوانێت ئیسفادە لەو ئەزموونە بێ. باشە دکتۆر ئەی گەر کەسێک experience ی نەبێ بۆ نمونە ئەزموونی پێشووتری نەبێ لە کارکردنا تازە بۆ نمونە زانکۆی تەواو کردبێ ئەو کەسانە چۆن بتوانن CV یەکی بەهێز دابنێن CV یەکی گونجاو دابنێن چونکە ڕەنگە زۆر کات ئەمە جیاوازی زۆری هەبێ کەسێک کە کۆمەڵێک کاری تری کردووە ئەزموونی پێشووتری هەیە بەڵام کەسێکی تر تازە زانکۆی تەواو کردووە و بەدوای کارێکا ئەگەڕێ. عادەتەن ئەو نوعە کەسانەی کە fresh graduated لە بیدایەتا CV یەکەیان نیو وەرەقەیە نیو لاپەڕەیە بەڵام ئەو کەسە ئەبێ بتوانێت چۆن ئەم نیو وەرەقەیە بکا بە سێ لاپەڕە بیکا بە چوار لاپەڕە ئەمە خۆی هەدەفی هەموو کەسێکە لە ژیانا کاتێک کە کار ئەکا ئاساییە زۆر ئیش هەیە لە ئیستایا fresh graduate هەیە زۆرینەی کۆمپانیاکان لە ئیستایا ئەڵێ من fresh graduate م هەیە ئیشێکم هەیە بۆ نمونە مەندوبیە یاخود هەر ئیشێکی کەیە لە ئیستایا تۆ ئاساییە ئەگەر experience یشی نەبێ بەڵام ئاگاشمان لەوە بێ نابێت تۆ تەنها بڵێی من زانکۆم تەواو کرد یا پەیمانگام تەواو کرد ئیتر با CV یەک ئەبێ ڕاکەی بە دوای چونکە ئەمڕۆ بەڕاستی هەلی کار لە کەرتی تایبەتایە و کەرتی تایبەتیش کەسێکی ناوێ بەس تەنها شەهادەکەی باتێ کەسێکیەوێ کە ئەز کە هیچ نەبێت. مەجموعەی online training ئەمڕۆ بەردەستە بە free ش یانی ئەمانە خاڵی گرنگە کەسێکی کە بتوانێ ئەو شتەی کە لە زانکۆ وەریگرتووە نەقڵی کا بۆ واقعێکی مەیدانی، کەسێکی کە skill ێکی زۆری هەبێت soft skill بێ یاخود لە بواری مەسەلەن ئیدارەیا بێ لە هەر ئیختساسێکی کە ئەو تەلەبەیە یاخود ئەو خوێنکارە هەیەتی، چونکە ئەمانە هەمووی ئەتوانین بڵێین وەسائلن ئەو کەسە ئەتوانێ ئیسفادەی لێکا لە کاتی دامەزراندنیا. دکتۆر زۆر کات لەگەڵ ئەوەی کە ئێستا هەڵەسین بۆی کە بتوانین لێرەشەوە بتوانین بە بە شێوەیەکی کرداری بتوانین سیڤیەک دروست کەین بەڵام من ویستم پرسیاری ئەوە کەم زۆر جار لە ئەوەی کە سیڤیەک پێشکەش ئەکرێ دواجار لیتر لە ڕێگەی کۆمپانیایەکەوە بێ یاخو کەرتی گشتیەوە بێ ئەو کەسە بانگ ئەکرێ ئەگەر لە ڕێگەی ئەوەی کە نوسراوە چاوپێکەوتنی لەگەڵ ئەکرێ زۆر جار لە چاوپێکەوتنەکەیا جیاوازی دەرەکەوێ لەگەڵ سیڤیەکەیا یانی بۆ نمونە وەکو بەڕێز ئاماژەو پیا لێ نوسیەتی من زمانەکان ئینگلیزی و عەرەبیش ئەزانم بەڵام کە لەوێیا ئەو کەسانەی کە ئەزمونیان هەیە لە بواری چاوپێکەوتنا لەوانەیە بەو زمانە قسەی لەگەڵ کەن نەتوانێت وەڵام باتەوە ئەمانە تا چەند کاریگەریە کە تۆ بتوانی هەموو بەشەکانی ئەو سیڤیەی تۆ چونکە تەقدیم کردنی سیڤیە دواجار بانگ کردنی تۆیە دواجار چاو پێکەوتنی تۆیە هەمووی بەیەکەوە زنجیرەیەک بێ نەوەکو لەم بەشەیانە شتێکت نوسیبێ لەویایە لە چاو پێکەوتنەکە شتێکی کە بڵێیت ئەمانە تا چەند لە کاریگەریە بێ لەسەر خودی ئەو کەسانەی کە سیڤی تەقدیم ئەکەن. بەڵێ بە دڵنیاییەوە ئەمە کاریگەری خۆی هەیە من ئەمەوێ ئاماژەش بە شتێکی کە بەم پێش ئەوەی وەڵامی ئەو پرسیارە بەمەوە ئایا پرسیارێک ئەکرێ ئایا سیڤی باشە ڕەسم دانین تیا یان نا؟ تەبعەن هەنێک ئیشی تایبەت هەیە کە پێویستی بە ڕەسمە. ئەگەر یانی من دایمەن کە کە خول یاخود لە ناو زانکۆ یاخود بە خوێنکارەکان ئەڵێم ڕەسمی خۆو دامەنێ و لە شوێنێک پێ بکەنی یان شتێک. چونکە ئەو شەریکەیە کە تۆی ئەوێ خۆت دەموچاوتی ناوێ، پێکەنینەکەتی ناوێ، بەڵکو ئێکسپێ بەڵکو ئەزموونەکەی تۆ یاخود شەهادەکە یاخود زمانەکەت یاخود ئەو کۆمپیوتەرەی کە چی ئەزانی لە کۆمپیوتەر یاخود ئەو skill ەی تۆی ئەوێ. ئەمە خاڵێکی زۆر گرنگە. هەروەها هەڵەی ئیملایی نابێ هەبێت لەناو سیڤیە هەڵەی ئیملایی بە هیچ جۆرێک نابێ، فۆرماتێکی باش یەعنی formatting و با بڵێین نووسینی نەکە چونکە ئەو بۆ ئیشێک جاری وایە 300 سیڤی نایەت مەسەلەن شتێک بخوێنێتەوە کە ئەڵێ ئەمە لە ئیستەوە هەڵاکە بۆیە مەسەلە دانانی سیڤی مەسەلەیەکی یاگەوە ئاسان نییە ئەبێ ئەو کەسانە بتوانن هەروەها بۆ وەڵامی پرسیارەکەی بەڕێزیشت بە دڵنیابە یەعنی ئێمە زۆر جار من زۆر جار لەگەڵ شەریکاتا بانیان کردووم سیڤیم بینیوە هەر کە سیڤیەکە ئەبینم و کە ئەوەڵ پێنج دەقە ئەوەڵ سێ دەقە قسە لەگەڵ کەسەکە ئەکەم ئەزانم ئەو زانیاریانە ڕاستە یاخود هەڵەی تیایە بۆیە زۆر جار شەریکاتیش لەگەڵ ئەو نوعە کەسانەیە کات ناکوژێ یانی ئێمە کولی interview ە کاکە کە کەسێک بانەکەین چارەکێک بۆ نیو سەعات بەڵام لە ئەوەڵ پێنج دەقەیە کە ئەوەڵ چوار دەقەیە کە ئەم شتانەی وانیە یەکسەر ئەڵێ زۆر سپاست دەکەین تەبعەن نابێت تۆ ئەو کەسە چکا ئەو کەسە مرۆڤە ئەگەر پێویستمان پێ بوو تەلەفۆنت بۆ ئەکەینەوە و بە شێوازێک لە شێوازەکان تەوقەیەک لەگەڵ یەکا ئەکەن و ئەو کەسە ئەو شوێنە جێڵێ بۆیە کاریگەری هەیە لەسەر خودی کەسێتی خۆت و یەک شتی کەش کە زۆر زۆر گرنگە زۆرێک لە دەرچوانمان لە ئیستایا کە دەرەچن ئەچن سیڤی ئەبەن بۆ شوێنەکان ئەمە کارێکی زۆر باشە دامەنیشە و داواکەی چاوەڕێ وەکەی شەریکەکە تەلەفۆنی بۆ بکا بڵێ بێ زەحمەت سیڤیەکەتمان بۆ بنێرە بەڵکو تۆ لە چ بوارێکا تەخەروجت کردووە سیڤیان بۆ بەرە ئەوان داواکەن هەروەها من خاڵی کەش ئەمێ ئاماژەی پێ بەم و چەند ساڵێکیش لەمە پێش یەعنی بەڕاستی گرنگە یاخود ئەرکی حکومەتە کە ئەم شەریکاتانەی یەنە ناو هەرێمی کوردستانەوە بیکەن بە خاڵێکی ئیجباری بەسەریانە هیچ نەبێ ئیسە وڵاتان زۆرینەی وایە هەر شەریکەیەک ئەچێتە ناو ئەو وڵاتەیکەوە ئەبێ 60% بۆ 65 ی کارمەندەکانیان local ی بن ئەمەش خاڵێکی گرنگە بۆ ئەوەی ڕێژەی بێکاری یاخود ئەو دەرچوانەی کە هەمانە لە زانکۆیە هەلی کاریان دەست کەوێت. باشە کاکە دکتۆر ئێستا بۆی بە شێوازێکی پراکتیک سیڤیەکی گونجاو بنوسین ئەگەر ئەرک بکێشی با بچینە لای بۆردەکەوە بۆ ئەوەی کە بزانین ئێمە چۆن بتوانین بە شێوازێکی پراکتیک سیڤیەکی گونجاو بنوسین باشە؟ تەبعەن بێتە ئەم لا باش. خاڵی یەکەم ئەگەر بڵێین سیڤی. تەبعەن سیرەی زاتیەشی پێ ئەڵێن، یەکەم شت کە ئێمە گرنگە بیزانین ئەویش زانیاری کەسیە، ئایا لە زانیاری کەسیشا. هەستەکەم ئەمەیان باش نانووسێ وەنیە دکتۆر کاڵە تۆزێ.. دکتۆر ئەبێ CV بە چ زمانێک بۆ نمونە بنوسی تۆ ئەڵێی زمانی ئینگلیزی باش نازانم بەڵام ئەبینی سیڤیەکەی هەمووی بە ئینگلیزی نوسیوە ئەوە هیچ کاریگەریە بێ؟ هیچ کاریگەریەکی وای نابێ جۆری ئیشەکە و ئەو کۆمپانیایە دەورەبینێ ئەگەر زانی کۆمپانیاکە بۆ نمونە international ە بە دڵنیایەوە وا باشە بە زمانی ئینگلیزی بێ ئەگەر زانی کۆمپانیاکە بۆ نمونە هی دەرەوەی هەرێمی کوردستانە یاخود هی وڵاتە عەرەبیەکانە یاخود ئەوە باشترە بە عەرەبی بێ ئەگەر زانی کۆمپانیاکە شوێنەکە مەسەلەن ناوخۆییە زمانی ئینگلیزی ئەزانن ئەوە بە زمانی کوردیش بێ ئاساییە تەبعەن لە زانیاری کەسێتیە تۆ ناوی سیانی زەرورە و ئایا مەسەلەن تۆ جۆری جنسەکە چکا تۆ ڕەسم دانانی ئەوەش مەسەلەن male یا female ئەوە زەرورە ئیمێڵ و تەلەفۆن زەرورە هەروەها contact number ێک کە دائیمەن لە ڕێگەی ئەوەوە. دکتۆر تۆ باست لەوە کرد تۆ وا باشترە لە سیڤیا ڕەسم دانەنێی؟ لە سیڤیا بەپێی هەنێ شوێن هەیە بۆ نمونە کاتێک کە offer ێک ئەکرێت لە ئوتێلێکەوە یاخود شوێنێکی دیاریکراو ئەو شوێنە بەبەستێتی کەسەکەش بزانێ کێیە مەسەلەن ئایا ئەو کەسە ئەگونجێ بۆ ئەو شوێنە ئایا دەموچاوی ئەو کەسە بەڵام عادەتەن ئەمە لە با بڵێین لە سلوکیاتە یاخود لە لەوەیا زۆر زەق نەبۆتەوە بەڵام یانی نایە بڵێ ڕەسمەکەت دابنێ هیچ ناڵێ کەسەکە داینا داینا داینە نا بەڵام چونکە ئاگا لێبێ ئەو بۆ ڕەسم ناگەڕێ ئەو بۆ ئەو skill ە و ئەو education ەی کە هەتە و لەگەڵ ئەو زانینت بۆ زمان لەگەڵ کۆمپیوتەر لەگەڵ باشە ئەو شارەزایانەی کە دکتۆر پێشتر. زۆر کات ئەو شوێنانە لەوانەیە خۆیان فۆرمێکت بەنێ بەدەر لە CV. بەڵێ فۆرماتی خۆیان فۆرمێک هەیە. تیایە تێ لە چەند لاپەڕەیەک پێک هاتووە ئەڵێم فۆرمەم بۆ پڕ کەرەوە. بەڵێ. یەکێ لەو مەرجانەی تیایە ئەڵێ وێنەی کەسیەتی خۆشت دابنێ. ئەبێ یانی دابنێ. بۆ بەبێ یانی لەوانەیە لە ڕەگەزی پیاو بێت یاخود خانمان بێت ئەیەوێ بزانێت. بەڵێ. بۆ لەبەرئەوەی. بۆ شوێنەکەی خۆی بزانێت چەند خانم وەرەگرێ و چەند لە پیاوەکان وەرەگرێ ئەمانە ئەم فۆرمە تا چەند ئەبێتە جێگرەوەیەکی CV بۆ ئەو کەسە؟ خۆی ئەو فۆرمە ئەگەر بێیتە سەر واقعەکە ئەو فۆرمە زۆر ڕاستترە ئەو فۆرمە با بڵێین سەرێشە بۆ شەریکەکە دروست ناکا مەجموعەیەک خاڵە مەجموعەیەک ڕەهەندە مەجموعەیەک معایەرە بەدوایە ئەگەڕێ ئیتر نایەوێ من ئاماژەشم بەوەیە زانیاری زۆر لەناو CV یا شتێکی باش نیە. چونکە لە فۆرمەکەیا لە ئاخیرا وەکو تێبینی ئەداتێ چەند خاڵێکە لایەنی یەکەم و لایەنی دووەم بۆی کە تۆ کاتە کە چویتە ناو ئیشەکەوە چەنە مافتەیە تۆ خۆت بیزانی و ئەوەی کە ئیشیشی بۆکەی مافی چیە تۆ بێ ئەوانە ڕەچاو بکەی ئەمە باشتر نیە لەوەی کە تۆ CV ەکەی خۆت نوسی. ئەوە ئەوە زۆر باشە شەریکاتیش هەیە هەر بە شێوەیەک لە شێوەکان خۆیان دروستیان کردووە وەکو فۆرمێکی ئۆنلاین ئەڵێن فۆرممان بۆ پڕکەرەوە و لە ئاخریشا داوای ڕەسمەکە چونکە من ئاماژەم بە شتێکە هەنێ ئیش هەیە پێویستی بە گەنجە نەک ئەو کەسانەی لە عومرا بێ هەنێ ئیشی پێویستی بە خانمانە هەنێ ئیش هەنێ ئیش هەیە پێویستی بە یانی بە خانمێکە کە مەزهەری ئەو شوێنە جوانتر کا. ئێمە من لە تەسویقیشا باسیەکەین یاخود لە مارکێتینە کە پێ وترێ pink marketing واتە تەسویقی وەردی یانی کە ئەو تەسویقەی کە خانمانەی کەن. بۆیە لێرەیا CV شتێکی ئاسان نیە. ئەمن زۆر جار تەلەبە هەیە یاخود دەرچوان هەیە دکتۆر ئەتوانی CV یەکم بۆ دروست کەی؟ نا شتێک نیە تۆ بتوانی دروستی کەی ئەبێ ئەو کەسە خۆشی مەجموعەیەک زانێ چونکە CV کاردانەوەکە یاخود خاڵە گرنگەکە لە کاتی مقابەلەکەیا دەرەکەوێت کە تۆ CV یەکەت چەند لاوازە یاخود چەند بەهێزە. زۆر باشە لە زانیاری کەسیا وتت وا باشترە ناوی سیانی کەسەکە ناوی چیتر؟ سیانی جۆری با بڵێین male یا female باشە gender ەکە ڕەگەزەکەی؟ هەروەها contact number ێک هەروەها ئیمێڵێک هەروەها شوێنی دانیشتووە چونکە هەنێ جار شەریکەکە بۆ نمونە لە دەرەوەی لە بازیانە یەعنی ئەیەوێت کەسێکیش بێ زۆر جار دەوری هەیە بۆ ئەوەی ئەم کەسە تا چەند دوو بێت چونکە بە دڵنیایەوە تەکلفەیە لەسەر ئەو شوێنە ئەبێ پاسی بۆ دابین کەی ئەبێ سەیارەی بۆ دابین کەی بە شێوازێک لە دکتۆر شێوازەکان. بۆیە هەر وەکو بەرچاوڕوونیەک بۆ بینەرەکانمان دواتر ئەو کەسانەی کە ئەیانەوێت CV بۆ نمونە بنووسن با لە زانیاری کەسیا چی و چی گرنگە ئەوانەش بنووسین بۆی دواتر ئەگەر ڕەسمێکیش بێ بیگرنەوە دواتر لەبەر چاویانا بێ بۆی کە بتوانن CV یەکی گونجاو و باش دروست کەن لە زانیاری کەسیە ناوی سیانیمان پێویستە باشە. هەروەها ئەو کەسە یاخود gender ڕەگەزەکەی ڕەگەز ڕەگەز. هەروەها شوێنی. شوێنی نیشتەجێبوون. نیشتەجێبوون. ژمارەی تەلەفۆن. بەڵێ ژمارەی تەلەفۆن. هەروەها ئیمێڵ. یەک شتی کەش زۆر شەریکات حسابی بۆ ئەکەن ئایا سەڵتی یان زەواجی کردووە. ئەمە هەنێک شوێن یانی experience یانی هەنێک جار کەسەکە حەزی لێیەتی سەڵت بێ بۆیە مەسولیاتی نەبێ بۆیە سبەینێ ئەگەر خانمێک بێ داوای ئیجازەیەک نەکا مەسەلەن مناڵەکەم نەخۆشە. سێ مانگ چوار مانگ نایەم. زۆر ڕاستە ئەوە یانی ئەوەش خاڵێکی گرنگە بەس ئەوە زۆر کاردانەوەی نیە چونکە شەریکاتەکان ناتوانن زۆر یانی زەقی کەنەوە چونکە ئەو کەسە مرۆڤە ئەبێ ئێمە لە ئاخیرا بڵێین ئەم کەسە مرۆڤە یانی تۆ ناتوانی بۆ یانی ئیشی ئەو کەسە بفەوتێنی بەڵام ئەویش دەتوانین بڵێین گرنگە کە ئاماژەی پێ بەین ئایا ئەو کەسە سەڵتە یاخود خێزاندارە. زۆر باش. هەنێ جاریش لە کاتی کە ئەڵێی خێزاندارە ژمارەی مناڵەکانیشت لێ ئەمە بۆ هەردوولا هەم بۆ پیاوان و هەم بۆ خانمان. زۆر باشە. خاڵی دووەم کە ئەبێ ئێمە بزانین ئایا تەعلیمەکە و education ەکە و چیت تەواو کردووە یاخود با بڵێین شەهادەی چیت هەیە بڕوانامەکەی. بڕوانامەکەت چی هەیە تەبعەن لێرە هەنێک هەیە بڕوانامەی زۆرە بۆ نمونە پەیمانگای تەواو کردووە و زانکۆشی تەواو کردووە هەردووکی بنووسە experience ێکی تەواوە بۆ نمونە ئەو بەڕێزە پەیمانگای تەواو کردووە میکانیکی تەواو کردووە بەڵام لە بەشێکی تری خوێندووە. هاتووە کارگێڕی خوێندووە ئەمە دوو experience ی جیاوازە بەڵام زەرورە بینوسە چونکە ئەوە ئەڵێ ئەم کەسە گەر ڕۆژێک لە ڕۆژان لە بوارێکیا پێویستم پێ بووە توانێ فریام بکەوێ چونکە ئێمە لە ناو شەریکاتەکانە هەنێ لە ناو لە بواری کارگێڕی سەرچاوە مرۆیەکان شتێکمان هەیە پێی وترێن مەسادری داخلی زۆر جار مەرج نیە تۆ لە دەرەوە خەڵک بێنی تەئنکی لە ناو کۆمپانیاکەی خۆتا لە شوێنێک ئەتوانی بیهێنی بیگوازیتەوە بۆ شوێنێکە بۆیە بڕوانامە. دکتۆر لەگەڵ بڕوانامەکە کە سەرەکیە ئەینوسیت لە هەر بوارێکا بێ لەولا وەک تێبینیەک ئەینوسی کە تۆ لە چ کۆرسێکا بوویت، بڕوانامەی چی تر وەرگرتووە، لە چ بوارێکی ترا ئیشی کردووە، ئەمەش ئەچێتە چوارچێوەی بڕوانامەکەوە؟ نا. یاخود لە خوارەوە بە تێبینیەک ئەوە ئەچێتە شتێک کە پێ وترێ course and qualification، ئەچێتە سەر ئەو کۆرسانە یاخود ئەو کۆرسە ئەو training انەی کە بەشدار بووی تیایا، ئەوەش حەقڵێکی جیای بۆ ئەکەیتەوە، چونکە ئەوەش گرنگە بۆ ئەوەی کە بزانی. بۆیە بڕوانامەکان تۆ بڕوانامەی زانکۆیی یاخود پەیمانگا بۆ نمونە، دکتۆرات هەیە ماستەرت هەیە هەمووی بنووسە ئەمە لێرەیە بڕوانامە خاڵێکی گرنگە. ئەشبێ بنووسی ساڵی چەند بۆ نمونە بەڵێ لێرەیە بە شێوازێک لە شێوازەکان بۆ نمونە ئەڵێی 2004 بۆ 2008 بەکەلۆریۆس زانکۆی سلێمانی لە بوارەیە 2014 بۆ 2017 ماستەر لە وڵاتی تورکیا بوارەکەش ئەنووسی بە شێوەیەک لە شێوەکان واتە لێرە تۆ کە زۆر زۆر گرنگە ئەویش ساڵ بنووسیت لەگەڵ ئەو شوێنەشی کە تەخەروجی تیا کردووە بەڵێ بەڵێ خاڵی دووەم بڕوانامە خاڵی سێیەم کە زۆر زۆر گرنگە لێرە با بڵێین ئەو مەهاراتانەی کە هەتە ئەو skill ەی کە هەتە بۆ نمونە چەند جۆرێ ئەتەن لە ئیستایا لەم سەردەمەیە یەکێک کە من دائیمەن تەوسیەی خوێنکارەکەم تیایە بنوسێ شتێکەی پێ وترێ soft skills soft skills لە حەو هەش لە حەو پێکهاتە پێکهاتووە من دایمەن هەر CV یەک کە ئەو skill ەی بەڵام بە ڕاستگۆیی چونکە ئەوە پرسیاری لەسەر ئەکرێ ئەم شتە یاخود ئەم soft skill ە تەبعەن لێرەیا ئەگەر پێ بە عەرەبیەکەی پێ وترێ مەهاراتی مەرن بەڵێ. با بڵێین لێرەیا لێهاتوویی نەرمی ئەمە حەوت ئەم حەوت شتە چییە؟ یەکەمیان leadership یانی من ئەتوانم leader بکەم تۆ لەناو دە کەسا توانی قیادەی ئەو دە کەسە بکەی دووەمیان teamwork ە ئیش بە جەماعی چونکە ئاگامان لێ بێ کاتێک کە تۆ چیتە کۆمپانیایەک ئەو کەسانەی کە لەگەڵ تا ئیشەکەن با بڵێین هەمووی background ی جیاوازی هەیە مەزاجیان جیاوازە ئایا توانی مامەڵەیان لەگەڵ کەی ئەمەش خاڵێکی کەیە خاڵی سێم communication توانای پەیوەندی کردن بەڵێ خاڵێکی کە solve problem چارەسەرکردنی کێشە دائیمەن ئەها لە گروپێکای لە تیمێکای کێشەیەکە بێ کەسێکی تیا یەکسەر ئەڵێ بۆستە ئەی بۆ ئەم ئیشە ئاوا لێ نەکەین دائیمەن ئەمە مەهاراتی ئەوە جیاوازی تۆ دەرەخا لەو تیمە بەڵێ بەڵێ make decision بڕیاردان ئەمیش خاڵێکی زۆر زۆر گرنگە time management بەڵێ ئایا ئەم کەسە پابەندە بە کاتەوە بەڵێ بە کاتەوەیە ئا تۆ جاری وایە تیمێکیت کەسێک هەر دواکەوێ ئیتر وای لات دەڵێ کاکە ئەوە دواکەوێت تۆ لێرەیە. خاڵ خاڵێکی کەش کە ئیسە زۆر گرنگە ethics ئەخلاقیاتی ئیشکردنە جەنابت لەم کەناڵە ئیشەکەی ئەگەر ساڵیکە دوو ساڵیکە بچێت کە ئایا ئەو زانیاریانەی کە لەم کەناڵەیا وەرت گرتووە ڕاستە وەکو experience بۆ خۆو بەڵام ئەبێ پابەند بی بەو ئەخلاقیاتەی کە تۆ لەو شوێنە ئیشت کردوە کە ئەمە soft skills. خاڵی چوارەم بۆ نمونە زمان ئەتوانین بڵێین زمان و هەنێ جار ئەڵێ زمان و شارەزایی کۆمپیوتەر هەنێک هەیە جیایەکاتەوە زمان چەند جۆر زمان ئەزانی لێرە ئەینوسیت هەنێک شوێن هەیە کاتێک کە زمانی ئینگلیزی پێویستە ئەڵێ proof ێکم بۆ دانێ IELTS یان TOEFL یاخود سەنتەرێکی زمان ئەمەش لێرەیا خاڵێکی کەیە کە لە کاتی زمانا ئەینوسین هەروەها بۆ نمونە زمان و کۆمپیوتەر، کۆمپیوتەریش ئەبێ تۆ ئاماژەی پێ بەی کە چی ئەزانی مەسەلەن Word، Excel، Access، هەنێک بەرامجی کۆمپیوتەر هەیە کە هەنێک یاخود هەنێک package هەیە کە تۆ گرنگە بیزانی بۆیە ئەم دوانە ئەتوانم بڵێم لەم ڕۆژەیا ئەگەر بدەوێ ئیشت دەست کەوێ soft skills لەگەڵ زمان و کۆمپیوتەر چکا تۆ ئیتر تەواو ئەتوانی لەو شوێنەیا کارت دەست بکەوێ. زۆر باش ئەمە دواتر لە ئەو کاتی چاوپێکەوتنە دکتۆر من ئەمەوێ لەسەر ئا ئەمەیان زۆرتر قسە بکەم ئەم soft skill ە ئەمە چۆن بۆ نمونە مقابەلەی ئەو کەسە ئەکرێ چۆن ئەزانرێ کە ئەو کەسە ئەو لێهاتوویانەی تیایە؟ بەڵێ من لێ پرسم لەویا ئەڵێم تۆ نوسیوتە soft skills، soft skill چیە؟ پێم ئەڵێ ئەمە و ئەمە و ئەوەیە. ئەڵێم باشە ئەگەر تۆ لەگەڵ تیمێکا ئیشت کرد، سراعێک هەبوو لەناو ئەو تیمەیا چۆن مامەڵەی لەگەڵ ئەکەی؟ ئەڵێم باشە تۆ ئەڵێی leadership ئەزانم، ئەڵێ وایە. ئەڵێم ئەی ئەگەر مۆزەفێکت لابوو عیناد بوو چۆن مامەڵەی لەگەڵ ئەکەی؟ یانی تۆ توانیت لە لە هینەکانا ئەڵێم باشە تۆ ئەڵێی بڕیاردانم هەیە، ئەی بڕیاردان ئایا جەماعی باشە یا تاک لایەنە؟ یانی بە شێوازێک لە شێوازەکان خۆی لەو کاتەی تر دەرەکەوێت کەسە شارەزای بێت. با بڵێین ئەزانین ئەو کەسە چی ئەزانێ لەسەری، بەڵام ئەمەش لەوانەیە پرسیارێک بێتە پێشەوە ئایا چۆن soft skill ی خۆم بەقەوت کەم؟ یانی لە یوتوبا هەیە هەر بنووسە soft skills لە گوگڵ بەس لە گوگڵا یانی هەموو بوارەکانیش هەیە. یەک شتی کەشمان بیر نەچێ soft skills بۆ هەموو ئیختساسەکان گرنگە هەندەسە بی طب بیت علومت تەواو کردبێ کارگێڕی و ئابووریت تەواو کردبێ یاساو تەواو کردبێ بۆچی؟ ئەمە یارمەتیدەری ئیشە سەرەکیەکەی تۆیە ئەوەیە. زۆر باشە کاکە دکتۆر لە دوای زمان و کۆمپیوتەر چ شتێکی تر هەیە لە لە دوای زمان و کۆرس ئەو کۆرسانەی کە بەشدار بوویت یاخود با بڵێین کۆرس لەگەڵ خولی ڕاهێنان. تا ئەو خول و کۆرسانەی کە بینی. بەڵێ ئەمە بۆ گرنگە شەریکە بە دوای کەسێکا ئەگەڕێ کە خولی بینیبێ چونکە نایە پارەی تا سەرف کا ئەڵێ شەش خولم بینیوە لە سەرچاوە مرۆیەکان سێ خولم بینیوە لە marketing با ئۆنلاینیش بێ قەیچێکە ئۆنلاین بەڵام ئاگاشمان لێ بێ ئەم خولانە ئەبێ پیشا ئەوە پیشان با کە تۆ گەشەو کردووە بەرەو پێش چوویت نەک تۆ بڵێی شەش خولم بینیوە لە بواری سەرچاوە مرۆیەکان بەڵام پێو بڵێم سەرچاوە مرۆیەکان ئیشەکانی چیە تۆ نەیزانی زائیدەن یەک شتی کەش کە زۆر گرنگە ئاماژەی پێ بەی ئەگەر هاتوو بۆ کەسێکی ئەکادیمی بوو publication ئایا چەند توێژینەوەت هەیە بەڵام بۆ ئەگەر کەسێکی ئیعتیادی بوو work experience واتە ئیشکردن ئەزموون. زۆر باش تر لە هەموو ئەو شوێنانەی کە کارت کردووە لەیا بینووسە. ئاخر شتیش ئەگەر شتێکت کردبێ مەسەلەن سپاس و پێزانین لە شوێنێک لە چەند شوێنێک سپاس و پێزانین وەک بێ یاخود چەند ئینجازاتێکت هەیە ئەتوانی بینووسیت بەڵێ لە خاڵ ئەم ئەمە سیڤیەکی گونجاو و سیڤیەکی بەهێزە بەڵام بە مەرجێک کە تۆ بە ڕاست و دروستی هەموو ئەو لێهاتوانەی کە هەتە بە ڕاست و دروستی بێخەیتە سەر سیڤیەکەت ئەبێتە هۆکارێک بۆی کە تۆ هەلی کارت دەست بکەوێ. بەڵێ ئەمە ئەمە ئەم شتانە کە زۆر زۆر ئێمە زۆر جار تەرکیز ئەخەینە سەری ئەم خاڵانەیە کە بزانین ئایا ئەم کەسە چی پێیە چونکە ئەمە هەمووی هەمووی ئەم statement ە تۆ marketing ێکە کە ئەیکەی بۆ خۆت بۆیە بێ ئاگاداری ئەوە بیت ئەو marketing ەی کە ئەیکەی بۆ خۆت ئەو statement ە statement ە ئەبێ هەموو ئەم. تەفاسیلانەی زۆر باشە دەستت خۆش بێت دکتۆر سوپاس بۆ ئامادەبوون ئومێد دەکەین بینەرە خۆشەویستەکان بتوانن سوودێکی باش لە ئەم تەوەرە وەرگرن و سیڤیەکی گونجاویش بۆ خۆیان دروست کەن دووبارە سوپاس بۆ تۆ.